سەرەتا ئەڵێن کە عاشقی ئێمە بوون، ئەڵێن ناتوانن بەبێ ئێمە بژین، دوایەوە تەقەمان لێ یەکەن، بە زیندوی نامانێڵنەوە، ئەڵێن تا مردن خۆشمانەوێن، لە ڕاستیدا تا کوشتن خۆشیانەوێن. چێژ وەرەگرن لەوەی مولکایەتیمان پێوە بکەن، چێژ لەوە وەرەگرن کە بەزەیان پێمانایەتەوە. ئەوان هەڵەن ئێمە سووتین. باوکە عوسمان جارێکیان بە منی وێت ئارام بگرە کچم، بەڵام لەبیری نەکەی، ئارامگرتن مانای خۆ بەدەستەوەدان نییە، مانای هەوڵ و تێکۆشانە. ئاو بەردەکانە بات، لەبەرەوە نییە کە ئاو قورسترە لە بەردەکە، بەڵکو بەردەکە توانای خۆی لەدەستەدات. باشە چۆن؟ ئەو بەردەوامە لە ڕۆشتن بە ئارامی. ئارام بگرە، نزاب کە خۆی گەورە ڕۆژی خۆشە پیشاندات، باوەڕت پێی هەبێ. باوەڕم هەیە ئارامی شەگرم، ئەگەر ڕووبارێکی بچووکیش بم بەردەوامە بم لە ڕۆشتن، لەبەرەوەی کە ئەو ڕۆژانە دێ ئەزانم چاوەڕێشەکەم. سپاس بەخوا، سپاس بۆ تۆ خوایەژیان، بە قوربانە بم تاهیر، بە قوربانە بێ، بە قوربانە بم خوایەژیان، سپاس بەخوا، تاهیرەشێت بە قوربانت بێ، بە قوربانە بم خوایەژیان، خوایەژیان بە قوربانە بم، تاهیرەشێت بە قوربانە بێ خوایەژیان، بە قوربانە bim خوایە. Vazgeçmedim sevmekten, korkmam inan ölmekten. Vazgeçmedim sevmekten, korkmam inan ölmekten. لێم ببوورە ئاسکی بڕۆشی، لێم ببوورە، بەڵام بەڵێنێ دەدەمێ، بەڵێن بە تۆ ئەدەم ئاسکی پەڕۆشی، هەموو شتێک زۆر جوان بێت. ئەخر چۆن وانە بێ کاتێک کە تۆ بوونت هەبێ؟ خەونی زۆر جوانم هەیە نەفەس، تۆ هەمووی جوانەکەیت، چونکە تۆ ژنی منیت، هەو بەشی ژیانی منیت، هاوسەر تۆ گەورەترین سەختیەکانت تێپەڕاندووە نەفەس، تۆ بڵێ نەتوانی ئەوە بەخێرایی تێپەڕێنیت. ئیتر ئەمەوێ هەمیشە ڕوخسارت پێ بکەنێ نەفەس، لە ماڵە گەرم و ئاسوودەکەمان لەگەڵ هەمووان، لەگەڵ هەمووان ئینشەڵڵا. درامای دۆبلاژکراوی کوردی عەشقی دەریای ڕەش، هەموو پێنج شەممەیەک کاتژمێر 7.